لکاتێکدا بە شێوەیەکی بێوێنە لە مێژووی ئەو وڵاتەدا هەزاران پاسەوانی نیشتیمانی و هێزی سوپای ئەمریکا لە واشنگتنی پایتەخت بڵاوکراونەتەوە. ئەوە سەر ڕایچاودێری توندی دەستگای لێکۆڵینەوەی فیدراڵی FBI. هێشتا مەترسیەکان لە تێکدانی مەراسیمەکە لەلایەن ڕاستڕەوانی پڕگیر و لایەنگری ترەمپەوە بەدوور نازانرێت. بۆ چوارەمین جار لە مێژووی ویلایەتە یەکگرتوەکاندا سەرۆکی ماوە بەسەرچوو لە هانگی سوێندخواردنی سەرۆکی نوێدا بەشداری ناکات. ئەوەش لە دوای ئەوە هات کە لە ماوەی دوو مانگی ڕابردوو دۆنالد ترەمپ سوور بوو لەسەر ئەوەی ساختەکاری لە هەڵبژاردندا کراوە و بۆ بەرگری لە دەنگی لایەنگرانی ئامادە نیە سەرۆکی تر وەکو براوەی هەڵبژاردن قبول بکات. هەر ئەو هەڵوێستە پەڕگیرانەیەشی بوو کە بۆ هۆکاری هێرشی لایەنگرەکانی بۆ سەر تەلاری کۆنگرێس و ئاژاوانانەوە لە پایتەختی وڵاتدا. لە مێژووی ئەمریکادا لە دوای هێرشەکەی سوپای بریتانیا بۆ سەر کۆنگرێس لە ساڵی 1940 و ئەوە جاری دووەمە کە سوکایەتی بەو تەلارانی ئەو وڵاتە دەکرێت، بە جیاوازی ئەوەش کە جاری یەکەم بێگانەکان ئەو تەلارەیان سوتان، بەڵام ئەم جارەیان لایەنگرانی سەرۆکی ئەمریکا ئەو کارە جێوەیان کرد کە هێشتا ئەو سەرۆکە لە دەسەڵاتدا بوو کە پێشتر سوێندی لە سەر پاراستنی دامەزراوەکانی وڵات خواردە بوو. بۆیە چاودێران نیگەرانن لە داهاتووی ویلایەتە یەکگرتوەکان چونکە دابەشبوونی ئەمریکا بەسەر دوو تەوژمی جیاوازدا وەکو بۆمبێکی نهێنی کۆمەڵایەتیە لە هەر ساتێکدا ئەگەری تەقینەوەی هەیە. بەتایبەتی هاوپەیمانێتی ڕاستڕەوانی پۆپۆلیست و پارێزگارە نوێیەکان و ئینجیلیەکان و کریستیانە زایۆنیستەکان و دەیان ڕێکخراوی میلیشیایی و نیمچە سەربازی لە دژی تەوژمی لیبراڵی و پەنابەران و ڕەشپێستان و ئاینەکانی تر دەرهاویشتەی قۆناغی ترەمپیزمن. بۆیە ئەرشی سەرشانی بایدن و ئیدارەکەی زۆر قورس کردووە. جەنگی ناوخۆیی پێشووی ئەمریکا لە دژی خواستی داگیرکەرانی بریتانیا بوو، بەڵام جەنگی ئەم جارە مەترسیەکەی لە جیاوازە کۆمەڵایەتی و دابەشبوونە ناوخۆییەکەیدایە. قۆناغی ترەمپ بووە قۆناغێکی کارەساتبار بۆ پارتی کۆماری ئەو وڵاتە چونکە لە هەڵبژاردنی سەرۆکایەتیدا شکستی خواردوو زۆرینەی هەردوو ئەنجومەنەکەی کۆنگرێسیشی لەدەستدا. بەهۆی ئەوەی بەشێکی بەرچاو لە ئەندامانی ئەو حیزبە تا ئێستاش پێیان وایە ترەمپ سەرکەوتووی هەڵبژاردنە و دەنگەکانی دزراوە، بەشێکی تریش بڕوای تەواویان بە دیموکراسی و وڵاتەکەیان هەیە و دڵنیان لەوەی کە ترەمپ دۆڕاوە. ئەو حیزبە تووشی شلەژان و شۆکی ناوخۆیی بووە، بۆیە چاکسازی و پاکسازی ئەو پارتەش بۆمبێکی دیکەی سیاسیە کە ترەمپیزم دروستی کردووە و ئەستەمە ڕێبەرانی ئەو پارتە بتوانن بەسانایی لێی دەربچن. چاودێرانی کاروباری ئەمریکا هەرگیز چاوەڕێی ئەوە نەبوون جیاوازیەکانی ناوخۆیی ئەو وڵاتە بگاتە ئەو ئاستە مەترسیداری ئێستا. بۆیە ئەمریکا چ بۆ تێپەڕاندنی ئەو قەیرانە ناوخۆییە و چ تێکدانی ئەو ڕایەڵەی بە جیهان و ڕێکخراوە نێودەوڵەتیەکان و دۆستان و نەیارانیەوە بەستە بوویەوە، پێویستی بە دانایی و هاوکاری ناوخۆ و دەرەوەی ئەو وڵاتە هەیە کە بە دوور دەزاندرێت. بە کەڵەکەبوونی ئەو هەموو دۆسیە پڕ لە قەیرانە ئەو هیوایە بە ئاسانی بێتە دی.